خوش ویستان دوباره سلاوتان لبه و لاغلتان بردام و بین دیاره چینه لطوری برنامه که مقصد کردن لسر هنر و هنرمندان همیشه بابتی که سرشی پروگرامه که مانه و لستاش دا هنرمندانی شوکار بدر لوی که شوکار نتوانه هنری خویانی لهمان کاتیشا هندگ لو هنرمندان ابن ما مصاو لاختاب خانه کانه هولین که زور یک لو مندالانی که اینو بینن و بوارکو و تایبه دستی هنریان هبه اوال لین ما مصایانی هنرو همیشه هاو کاری اکرین تا بتوانن کاری زیادریان لگلاب کنو و لستاش داو لحرمی کردوسان واب ریار واب و که بتایبه کار لسر بابت هنری کام بکری و آن هنری کام بکری تا بتوانن هاو کاری زیادری منالان و منالانی بهرمند بکری تا خوان زیادر لبواره که عبدوز نو و لگل امجدا ما مصایانی شو کار بدر لوی که کاریان فر کرنی منالان لهمان کاتیشا پیوستیان بوابه که کاتیشان ببرخصین رتا بتوان خوشیان کاری نو بکنو و دواتر نمایشی بکنو و خلکانی که زور سرزانی پیشنگا که یکن لیستاش دا ما مصاینی شو کارانی پروردی روش آوا حول اناو که پیشنگا که تایبت کنو که هفته و چوار ما مصای شو کار تایدا بجدار بنو و بغیر نو دو یانزی هشتی 2016 پیشنگا که نمایش کن و امانی قصباسی که تایبتی لسر بکنیم میانداری زور بر رز ما مصابکر عمر که بر پرسی که چلاشی هنری سلیمانی زور بخیر به ما مصابه بر بر سواز با آمده بوند سرتا اما بیروکی یکم ساله که امکارانه کری اخو سالانه کری اما با ما مصابه شو کار بگو من همه وگ یکی چلاکی هنری همو سالک او اکین با ما مصابه هنری شو کاری پیموا به اما حوتمین پیشانگایه که او کاملا ما مستعد کو اکریت او بجداری اکن بالام رج کن اگر سالی و هب ول سرو صد ما مستعد بجداری کرد ول او پیشان گیده. یعنی ارزومند لوی که بجداری کن یا خود. بله بله بتأکید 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 همون ما مستعد نیولن. تمنیم سالانه و کو پلانی که خواهند با ما مساینی هنری شو کاری کاملا کارو چالاکی انجام دادن لناو ناوندکانی خواندنا لبخش کانی سوان و تاب خانه بنرتی کن و خندنگ آماده کن. اما پیوندی با کارو چالاکی ما مصای هنر زایدن قطابی خند کار کنی. بالام لپشوی هایی نه ایم سالانه که ما وی چند مانگک ما مستعل دوامی خندنگ و قطاب خانه کن دابره. ایم با خوش حالی و ما مصایانش زیادتر با گروتینی کی زور باشه و هاو کاری مانه کن. که بجداری اکن لو پیشانگایا هم با کوکر نوی ما مستعانه بوی جاری که در وقت یکتر نه سینیگ وقت آلو گور کردن یکی کار هنری کانی ان لبوارکانی پیکر سازی و سیرامیک و تابلویا ل هول کابتوانین کوین کینو ما مسمر ستاندانا او بو اوی که ما مسکن بجداری کن یا خود هر ما مسای خو خولی او حزیبه بده تانه بجداری نه خیرم هیچ مرجک ماندانا نه ولا روی فرم و شکلی ای شکا ولا روی تعبیره و هر ما مستعد خوی سر بسته لچونیتی بکاریانی او ماتریال و ماده و شوازی که خوی بیستویتی ما مسا اما جگل وی که ما مسا اینو شو کاران همیان پیک و کوکاتو سودی شیتری هی ام کرنوی ام پیشنگایان ابو ما مسا این والله امانه طبعا اتوانم بلم اما مستا برزانه پیش وی ببنه ما مستا که اتنه کولیجی هنریان پیمانگی هنر جوانه کن بانه ابنه هنرمند بلام دو اتریش بپی او سیستم و برنامه که حکمت و وزارتیتی ابی لیکل ناوندکانی خویندنا ببنا ما مستا اینا لعصلا خویان به هنرمند ازانن ایمش بکه بتوانین امانا کوب که نوانه وکو هم ما مستا و هم هنرمند امش تیکی باشه بو اوان خوشیان با کاری که زور باش نوی امن براستی ما مستا ایچه برکیشی لسر به باشتر نیتا بتوانن با لوانه بتوانین او بکن که یکم و دو موسی هم یعنی برگرتن هاو خلبجیری و خلات بکرد با هیوان شتیکی و بکن بلام ایم سالانه لره برابرتی پروردی سلیمانی چه پروردی روش آوابیان برابری گشتی بید توانی وانه زور کد ریز و سپاس با اوما مستابر رزانه ور بگرین ام سالیش ملی روپیان را اگرم بروانه می ریز لینان من بکردون لوانه هر روشی نوی مان هل له ولا که ابر وانه مانی هن پیش کش کنیم. مام صدا دوای نمایش که بانونه کار کنید تر نمایش که خواهی کنه کی زور بینی ربن دوام کارانه چیله کرد. ادري تو با هنرمندی کنه خود با مام استا کن خوان یا خود پارسگاری له کرد لام براستانه. براستی او کارانه ادري تو با مام استا که خوی. بالام اما چند سالگ بر لی استا براستی من لیر اسپاسی مام استا کمان نوری بر وری پروری روش آوای سلیمانی کم که خم خوری کی زور باشی هنرمندانو مام استایانو
باوڵێم وەرزشکارانی شتون کە خۆی وەرزشکارێکی باشە زۆر بیرۆکەی زۆر جوان هەر شتێک پەیوەندی بە هونەرەوە بێ هەر شتێک پەیوەندی بە سوود بگەینێ بە مامۆستایانی هونەر بە خۆشحاڵیەوە ئێمەی چالاکی قوتابخانەکان ئاگادار دەکاتەوە بیرۆکێکی زۆر جوانمان باس کرد کە بیر لەوە کرایەوە کە ئەو قوتابخانە و خوێندنگانی کە دروست دەکرێت لەلایەن کۆمپانیاکانەوە و دواتر تەسلیم بە پەروەردە ئەکرێتەوە بیکەنە مەرجە کە ئەو مقاولە ئەو کەسێک کە ئیشەکەی بۆ دەرچووە دواتر کاتێک کە قوتابخانە خوێندنگەکەیان باخچەی ساوایان بێ تەسلیمی ئەکاتەوە بە پەروەردە ببێتە مەرجە کە چوار پێنج تابلۆی شێوەکاری بکرێت لەم مامۆستای هونەرانە و بکرێتەوە بە دیاری و بە خەڵات بۆ ئەو قوتابخانەیان و خوێندنگە تازەیی کە دروست کراوە بەڵام بەڕاستی ئەوەش بەهۆی ئەم بارودۆخ و زروفەوە کە دوو ساڵە بەرۆکی هەموو فەرمانبەران و مامۆستاشی گرتووە بە هەموو دام و دەستگاکانەوە بەڕاستی نەتوانرا ئەوە بکرێت چون کەسە دروستکردنی مەکتەب و ئەو شتانە هەمووی وەستاوە هیچ بودجەیەک نییە ئەوە بیرۆکێکی باش بوو کە مامۆستاش سوودمەند ئەبوو و تابلۆکەشی بڵاو ئەبەوە و ئەیتوانی بەو پارەی کە ئەو تابلۆی پێفرۆشتووە یەک دوو تابلۆی تر دروستکا و واتە شتێک جوڵەیەک بکەوێت مامۆستاکە خۆی تا چەند هاندەر بۆ بۆی کاری باشتر بکا بۆ نمونە دڵسۆزتر بێ بۆ نەوەی خوێندنگەکە بەتاکید کە مامۆستایەکە هونەرمەندێک تابلۆیەکی هەر لە هەموو دنیای وایە کە تابلۆیەکی ئەفرۆشێت بە سعرێکی باش بیر لەوە کاتەوە کە تابلۆیەکی ترکا و باشتر بێ و جوانتر بێ و پڕهونەرتر بێ بەڕاستی بەڕاستی تر ئەمە سەری نەگرت دوای ئەوە بەڕاستی تر ئەو مامۆستایانە ئەو تابلۆیانە ئەبەنەوە ئەبێت یان تەپوتۆز بیخوا چونکە بەڕاستی هەرچەند ئێمە وەک سلێمانی کە پایتەختی ڕۆشنبیری و هونەرە بەڕاستی تا ئێستا شوێنێکی وامانیە کە بتوانی ئەو تابلۆیانە ئەو تەنانەدە و پەیکەرانەی کە لەسەر جادە و شەقامە و باخچەکانیشدا ئەرێ ناتوانین بیپارێزین چونکە بەڕاستی هینێکی وامانیەگەن مەفرۆزە ئەو تابلۆیانە کە لە مۆزەخانەیە کە دامنلێت کە شتێکی زۆر باشێت هەچەند مۆزەخانەی بڵین گەلەری زاموامانێ کۆمەڵی شوێنی کەمانەیە بەڵام ئێستا وەک پێویست نییە لە ئاستی تموحی هونەرمەندانی سلێمانیە نییە کە ئەو تابلۆیانە لە هۆڵەکا کۆ بکرێتەوە هەم بپارێزرێت هەم کە میوانی بیانی ئەوانە شاد ببرێت سەردانی بکرێت لەوانەیە تابلۆی بەدڵ بێ بیکڕێت و بیباتەوەکو ئەوە کە هونەری کوردی بڵاو بێتەوە مامۆستا کەرستەکان لەلایەن ئیشەدی چالاکییەوە بۆیان دابین نەکراوە بۆ هونەرمەندەکان خۆیان هەر هونەرمەندە و یا هەر مامۆستای خۆی بە کەرەسەی خۆی بە هەموو شتێکی باشە باسە لەوە کرێ یەکەم و دووەم و سێم دەستنیشانەکرێ لە هەموو بوارەکانی تەشکیلە یەکەم و دووەم و سێم دەستنیشانەکرێیان بە کۆی هەموویان یەکەم و دووەم و سێم دەستنیشانەکرێ ئەو کاتە ئەبێت تامان جیاواز ئەبێت بۆ تابلۆ یەکەم و دووەم و سێم بێ بۆ پەیکەرسازی یەکەم و دووەم سێم بۆ سیرامیکیش هەر بە هەمان شێوە بێت زۆر باشە قەبارەی کارەکان دەستنیشانکراوە بۆیان یا خۆت خۆیان و بە خێر مامۆستا سەربەستە لە جۆری وەک باسم کرد لە جۆری ماتریاڵ و لە جۆری قیاس و لە جۆری تەعبیر و فکرش مامۆستا سەربەستە خۆی چی کردووە زۆر باشە وەکو یەکی چالاکی هونەری سلێمانی با بڵین ڕۆڵی چی بووە لە نێو پێشنگاکە هەر بە تەنها کۆکردنەوەی مامۆساکان بۆ یاخود چیتر ئەکەوێتە ئاسوی ئێوە لایەنی ئیداری وەک بەڕێوەبردنی کارەکان بێگومان چالاکی قوتابخانەکانی سلێمانی یانی هەموو پەروەردەکان تەمەن ئێستا هەر پەروەردە و یەکەیەکی چالاکی خۆی هەیە ئەو یەکەی چالاکی هەڵەسێ بە سەرپەرشتیکردنی هەموو کار و چالاکیەکانی بواری پەروەردە واتە لە باخچەی ساوایانەوە تا قۆناغی بنەڕەتی و ئامادەیەکانیش ئەگرێتەوە لە شانۆ و شێوەکار و مۆسیقا و تەنانەت شێعر و پەخشانیش ئێمە بەشێکمانێ بەشی شێعر و پەخشانیش بێگومان پێم خۆشە باسی ئەوەش کەم ئێستا ئێمە تا ئێستا وەک یەکەی چالاکی هونەری ڕۆژئاوای سلێمانی کە تاکە پەروەردەیە لە 32 پەروەردەکەی هەرێمی کوردستانە کە نامیلکە شێعرێک دەرەکەین بۆ مناڵان کە ساڵانە نزیکە 70 بۆ 100 مناڵ بەشداری ئەکا بە وێنەی خۆی بە ناوی خۆی بە تەمەنی یان مەکتەبەکەی و بۆیان تەپەکەین و بڵاو ئەبێتەوە ئەمساڵ تا ئێستا نزیکەی 70 قوتابی و خوێندکار شعریان نووسیوە و لە بەشی شعر و پەخشان دامان ناوە بەڵام کە بودجەیەک نەبێت نەتوانین چاپی بکەین ئەگەر چاپی بکەین ئەبێتە ژمارە 7 کە ئێمە لە هەرێمی کوردستانە تا ئێستا ئەوە نەکراوە بەشی مۆسیقا ژمارە حەزەکەم هەر لێرەوە باسی کەم کە ئێمە خولێکی درێژخایەنمان هەیە بۆ مۆسیقا هەموو ساڵێک لە 1-6 تا 15-9 مامۆستایانی مۆسیقا با بڵێن سەرپەرشتیارەکانی مۆسیقا ئەم خولە ئەکەنەوە بێبەرانبەر بەڕاستی من سوپاسیان ئەکەم کاک زانای مەحموود هەژار کاک دلێر حسێن کاک برایم سابر کە ئەم ساڵ نزیکەی 40 بۆ 45 قوتابی خوێندکارمان هەیە یعنی لە تەلەبەمانی لە بۆلی سەرەتاییەوە تا ئامادەیی لە هەموو
آلتەکان ئەمە بێ مقابل بەڕاستی دواتر ئەو کەسەی کە سەرکەوتوو بێ و باش بێ لە ڕووی ببێتە مۆسیقزانێکی باش ئێمە ئەیخێنە تیپەکەمانەوە چونکە تیپێکی مۆسیقای زۆر باشمانەیە وەک چالاکی قوتابخانەکانی ڕۆژئاوای سلێمانی بەڵێ وەکو شێوازی کارکردن لەگەڵ مامۆسایان لەگەڵ مناڵان و لە کاتی وانە وتنەوە ئەمانەیە دانانی سەرپەرشتیاریکردن لەلایەن ئێوە یاخۆت کەسانێکی تر سەرپەرشتی ئێمە دوو جۆرە سەرپەرشتیاری هونەری هەیە جۆرێکیان لای ئێمەیە ئەوانەی خاص پەیوەندیان بە کار و چالاکیەکانەوە هەیە سەرپەرشتیاری پەروەردەی هونەریشە ئەوان ئەچنە دەرزی مامۆسای هونەرەوە بۆ پێدانی هەندێ زانیاری واتە چۆنێتی وانەوتنەوە بەڵام ئەوەش لە قەیرانێک دروزە بێت چونکە مامۆسایانی هونەر تا ئێستا مەنهەجێکیان نییە بەڕاستی بەس لە مۆسیقا پێم وابێ مامۆسا خالی سەرکار بابەتێکی مەنهەجی داناوە بەڵام وەکو شانە و شێوەکار لەویا بەڕاستی پاشاگەردانیەکی پێوە دیار ئێمە چەندین جار وەک چالاکی قوتابخانەکان هەوڵمان داوە کە هەشمانە مەنهەجێکمان داناوە کۆمەڵە کەسی پسپۆرمان داناوە بانک گەشت کردووە کە مەنهەجێکی زۆر باشمان هەیە بەڵام وەکو وەزارەت تا ئێستا بڕیاری ئەوەی نەیاوە کە بکرێتە مەنهەج هەتا ئێستا مامۆستای شانۆ کە جەنابی مامۆسای شانۆیت لەوانەیە دەرزی شێوەکاری بڵێیتەوە ئەمە بەڕاستی تێکەڵبوونێکە ویان سەرپەرشتیاری شانۆ ئەچێ بۆ لای مامۆستایەکی شێوەکار کە خریجی کۆلێژی هونەرە بەشی شێوەکاری لەوانەیە نەتوانێت وەکو پێویست تەعاملی لەگەڵکە بەڵام ئێمە ئیشوکارەکانی ئێمە وەکو سەرپەرشتیارانی هونەری کە لای ئێمەیە ئەو سەرپەرشتیارانی ئێمە کە دەرەتن بۆ ناوەندەکانی خوێندن لە باخچەی ساوایان تا بنەڕەتی و ئامادەیەکان تەنها پێدانی ڕێنمایی هونەریە واتە چۆن کار و چالاکیەکان دابەشکەین لەو ساڵەیە و نەتیجەکەی چۆن بێ و تەقیم و هەڵسەنگاندن و نەتیجە ئۆشتانە هەمووی لای ئێمەیە واتە سەرپەرشتی ئەواکەین ئێمە بەڵێ مامۆسا ئەی بۆ شانۆ نەبۆتە بەشێکی گرنگ یاخۆ دوانێکی گرنگ لە نێو قوتابخانەکانە وەڵاهی بەتەکید بۆ ئێمە ساڵانە ئەو با بڵێین ئەو فستیڤاڵە تایبەتە شەکراوە هەر مەکتەبە بە شانۆیەک بەشداریکردەوە و دوو ساڵ ئەوەش ناکرێت ئێمە دوو ساڵە بەهۆی بودجەوە ئینە بەشێکی زۆر سەرکەوت و زیندوومانێک کاک بە ڕێزمەجید سەرۆکی بەشی شانۆیە ساڵانە ئێمە هەموو ساڵێک توانیمانە فستیڤاڵێکی زۆر باشکەین لە هۆڵەکانی لە هۆڵی تەواریان لە هۆڵی کۆمەڵی هونەرە جوانەکان لە هۆڵی مامۆسا و لێمی حەنا کە 25 بۆ 30 قوتابخانەی خوێندنگەمان کۆ کردوەتەوە ئەوانەی کە سەرکەوتوو بوون توانیمانە فستیڤاڵێکی زۆر باشیان بۆ بکەین بەڵام کاری شانۆیی خۆت ئەزانی بە پێی دەستە جەماعی و گرووپە یعنی پرۆڤێکی زۆری ئەوێتەوە بێ هۆڵێکی تایبەت کۆیان کەیتەوە پرۆڤێکی زۆر بۆیە زیاتر لەم کاتی قەیران و وەسعای پەنامان بردووە بۆ هونەری شێوەکاری هونەری شێوەکاری شتێکی فەردی یعنی تۆ توانی تابلۆکەی خۆت و کۆمەڵێک کەرەسێ ئەلوانوشت بەری بڕۆی لەسەر شاخی گۆژە ئیش بکەیت بەڵام لەوانێ شانۆ نەتوانی لەوانەیە فستیڤاڵێکی مۆسیقا نەتوانی ئێمە هەر بەهۆی بودجەشەوە ناتوانین ئەمساڵ ئەو کار و چالاکیانی کە لەم پشووی هاوینەیە تەلەبەکان فێر بوون کە ئالەتێک بژەنن بەهۆی نەبوونی بودجەوە ناتوانین ئەگەنە هەموو ساڵە فستیڤاڵمان کردوە پێش ئێستا پێرا فستیڤاڵێکی زۆر باشمان کرد لە هۆڵی تەوار توانیمان 11 بۆ 12 مادە کە هەمووی ئاواز و مۆسیقای ئەو سێ سەرپەرشتیارە بەڕێزن کە باسمان کرد و توانیمان لە ڕێی تەلەڤیزۆنی پەروەردەییەوە کە بەڕاستی من لێرە سوپاسیانەکەم و تەلەڤیزۆنی خاک کاک زاهیر سدیق توانیوانە 3 بۆ 4 کلیپمان بۆ بکەن هەمووی مناڵی بچووک بە کلیپ و تەسویر و هەموو ئەرکێک لەسەر ئەوان بووە بەڕاستی من سوپاسیانەکەم بەڵام ئێستا بەهۆی نەبوونی بودجۆ ناتوانین ئەوانە بەڕاستی بکەین دەستخۆش مامۆساجان بە هیوای کاری باشتر و پرۆژەی گەورەتر دووبارە بەخێر بی مامۆسا بەکر عومەر بەرپرسی یەکەی چالاکی هونەری سلێمانی زۆر بەخێر مامۆسا جان دەستان خۆش بێت سەرکەوتوو بن